بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. برزان وخشوستانم لخزمة كتابي نازداري الأذكار إمام النووي كزنان فرمينا مالكت بفروشو كتابك أذكار بكرة بعدارة واشتري الأذكار. أم كتابا لهمو لانا كان يجيان ما نوباسي دعاء كان منبوءك، باسي ذكر كان منبوءك تشيبكين لباسي حج أبوين. أفرمي كاتك لما كي بيروز مبارك در أتشي برو كيوي عرفات سنة تشي بلي تشي بخيني. أفرمي يستحب إذا خرج من مكة متوجها إلى منن كلما كدر شي برو منا سنة أمانة بلي اللهم إياك أرجو ولك أدعو فبلغني صالح أملي واغفر لي ذنوبي وامن علي بما مننت به على أهل طاعتك إنك على كل شيء قدير. وتخويان الرجاء بزلتو أكم، دعاء بزليتو أكم خويان هرشي أملو هوايك همو صالحة وجيء ويك إسفاده ودير الدنيا خوابم جينا أو خوي لقناها كان ببورا شون أهل طاعت منت بسر كردون منتيج بسر مناك تو دا صلاة داري بسر هموشتك. أفرمي لمنا وابو عرف الليوة وباشا أم دعاي تربخيني اللهم إليك توجهت ووجهك الكريم أردت. خويان برولاي تو هاتم تنها ما بستم الروي قشي توب يا إلهي فاجعل ذنبي مغفورا. قناها كانم يا ربي خويا لم خوش بالله مو قناهك وحجي مبرورا حجكم قبولك وارحمني رحم بيبك ولا تخيبني بأمل مك بهوام مك إنك أنت على كل شيء قدير. خويا تو دا صلاة بسرها مشتكى هي سنة. ويلبي يلبي بمعنى تلبية لبيك اللهم لبيك. سنة لبيك اللهم لبيك بلي سنة قرآن بخوانه زور ذكر كان ذكري ترشيه دعاء ترشيه زور بخوانه بتأتي دعاء ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. زور سنة إنسان لو كاتأ دعاء زور بخوانه كجيش تسر كيوي عرفاء. طبعا كيوي عرفاء أسرار زور تيايا لفرمايشتك في غمر صلى الله عليه وآله وسلم أفرمي يدنو منه الجبار. خوا جل جلاله نزيك أبيته لكيوي عرف لروايتك أفرمي هيج كاتقني خدا جل جلاله بأندازي أو نزيك بلكيوي عرفه ولا نزيك بلزوي هموشية أسمان يكم رب العالمين هوارك العبد كاني كي دوام ليك كي اشتكي طلبك دوابك يمي بأجا مالينية لكي عرف شايك كلوانيك ويدنو منه الجبار جل جلاله. خوا جل جلاله بعظمة قدرتي خوي نزيك أبيته ولكي عرفات وأهل عرفات باشترين كسي سرزوين هل بجادكاني خوان لكي عرفات بوي كي عرفات ميدانك زور قوري بو الدعاء روجي عرفة بو عامي مسلمانان زور قرنجة تجاي بو أكساني كلبن بوي أفرمي بيشتر باسم كردوه لذكر كان عيدة حديث كيف غمر جانم صلى الله عليه وسلم بيان كله كأفرمي خير الدعاء دعاء يوم عرفة. باشترين دعاء إنسان بك شكاتك دعاء روجي عرفة. وخير ما قلت أنا والنبيون منو همو بيغمبران عليهم الصلاة والسلام باشترين كلميك وتبيت من للرجع عرفة هر همو بيغمبران أم كلمين وتو لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. أفرمي سنة دوايا زور ذكر كي زور دعاء كي ويجتهد في ذلك خد ماندو كي لوا شك أمر رجاء أفضل أيام صالة بو دعاء كردن وطوابي حج كوكراوي حج. أفرمي وهو معظم الحج. معظم حج يعني شيء طبعا حج أجر هر خلل يقدروز ببير لخلل كان أكري علاج بكري أكري بيجريتو حليك بلام عرفة حل ناكر. بويل حديثك في غمر صلى الله عليه وآله وسلم أفرمي الحج عرفة كأنما حج يقرقني هي أو عرفة. حضور لعرفة مهم ترين شتر لحج. بويا إمام النووي أفرمي معظم حج بريتي التي لعرف. ما دام أو هي
ئەو ڕۆژەشت هەیە بۆ عیبادات و تاعات و کۆڵەکەی حەج بریتێ لە عەرەفە دێکەوە بوو زۆرترین دوعا جێبەجێ بکە. ئەفەرمێ مەقسوودی ئەم فەرمایشتەی پێغەمبەر صلی الله عليه وسلم و ئەوەی کە مەبەستی سەرەکی حەجە بریتێ لە چی لە عەرەفە کە بچی بۆ ئەوێ والمعول عليه باشە هەموو ڕوکنەکانی لەسەر ئەوە ئەوەستن کەوا بۆ ئەبێ ئینسان تەواوی فەراغ لەو ڕۆژە دروست کە خەریکی ذیکر و دوعا و قورئان خوێندن بێ ئەنواعی دوعا بکە ئەنواعی ئەذکاریشکە لەو ڕۆژە خۆی بە یەک زیکری تەنها مەشغوڵ نەکە ئەنواع و ئەشکار با دوعا بکە بۆ خۆی لە هەموو شوێنەکان محاولەکە بگۆڕێ مەسەن لەم شوێنە لە عەرەفات تۆز بچێتە ئەولاتر شوێنەکانی بگۆڕێ اینجا هەموو مسلمانان لەسەر زەویە ئەتوانن لەو ڕۆژە ئەنواعی دوعا بکەن بمنفەریدی بە دەستە جەمعی ئەفەرمێ سنەتە کۆبنەوە دوعا بکەن دوعا بکەنێکی ئامین کە سنەتە ئینسان دوعا بۆ خۆی بکە بۆ دایک و باوکی بکە بۆ خزمەکانی بکە ئەقاریبیهی بۆ مەشایخیهی بۆ شێخەکانی بکە بۆ هاوڵە و ڕەفیقەکانی بکە بۆ تەڵەبەکانی بکە بۆ خۆشەویستەکانی بکە وسائر من أحسن إليه وجميع المسلمين أما مسألة أحسن إليه زور مهمة پێغەمبەری خوا صلی الله عليه و سلم فەرمێ هەر کەسێ شتێکی دایتێ لە ژیانە چاکەیەکی لەگەڵا کردی فەکافئوه بڕۆ چاکەی لەگەڵا بکەرەوە هەر چاکەیەک بوو سەلامێ بوو سەلامی لێ بکەرەوە قسەیەکی خێر بوو بۆی بکەرەوە پاداشتەکەی بەرەوە شتێکی بەسیتی دایتێ بیدەرەوە یا ئەحسەن یا وەکو خۆی بۆی حتا ئێمە لە سەلامێک ئەگەر کەسێ سەلامە لێ بکە فەحەیوا بئەحسەنە منها باشتر ئەیگەڕێنەوە ئەگەر نەمانتوانی جاری وایە کەسێک ئەوەندە فەضلی لەسەرمان گەورەیە هەر ناتوانێت وەکو دایک و باوت جاری وایە ڕەفیقێکت دۆستێکت زۆر چاکەیەکی گەورەی لەگەڵا کردووی ئەفەرمێ ئەوەندە دوعای بۆ بکەن هەتاوەکو دڵتان ئەڵێ پاداشتی کەسەکەم داوەتە ئەوەندە دوعای بۆ بکەن ئەهلی خواناسی ئەهلێکن کە جوانترین وەفایان هەیە بەرامبەر بە یەکتری بۆیە هەر کاتێکە بینیان کەسێک چاکەی لەگەڵا کردن ئەمانی زۆر چاکەی لەگەڵا ئەکەنەوە بۆیە سنەت وهەیە لە عەرەفە ئەوانە بیر نەکەی کە لە ژیانە هەر هەموو ژیان تا خەڵک چاکەی لەگەڵا کردووی یەکێ فێری عیلمی کردو یەکێ هاوکاری مادی کردو یەکێ معنەوی هاوکارت بووە هەر کەسێ بە شێوازی هاوکارێکی تۆی کردو لە ژیانە تۆ چاکەکاریان لەگەڵا بکەرەوە دوعایان بۆ بکەوە بۆ هەموو ئیمانداران بکە بەتایبەتی ئەم دوعای هەموو ئیماندارانە زۆر گرنگە ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێبێت لە فەرمایشتێکە ئەفەرمێ سبحان الله هەندێک دوعا هەیە بەسەر ئینسان هەندێک گوناه هەیە بەسەر ئینسانەوە بە حیاتی خوا لێ خۆش نابێت یەک کات لێ خۆشە بێت ئەویش بە زمانی ئیمانداران کە یەکێک ئیماندارێک لەو پەڕی دنیا وتوتی اللهم اغفر للمؤمنين والمؤمنات یا تۆ وتوتە اللهم اغفر للمسلمين والمسلمات خوا بەو دوعایە لێک کۆمەڵ موسڵمان خۆشە بێت بۆیەش تۆ هەمان دوعا جێبەجێ ئەکەیت و ئەیکی ئەفەرمێ بە خۆی بپارێزێ زۆر تەقسیر نەکە ئاگەی لێبێ هەموو ئەمانە دوعایان بۆ بکە لە ڕۆژێکە چەند جار دووبارەی کاتەوە ئەم دوعایانە بۆ هەمویان بە هیچ شێوازێک مەجال نەدا بە تایبەتی لەناو عەرەفەیە لە کێوی عەرەفە وەستان کێوی عەرەفە بێ زۆر ئاگای لێبێ اینجا خۆی بپارێزێ لەوەی دوعاکانی ڕێک بخات و تەرتیب بکە ئەفەرمێ فإنه يشغل القلب دڵی مەشغوڵ نەکا بە کەلیمات و عیباراتەوە خەریکی ئەوە بێ ئینکیسار و خضوع لە بەردەم خوایە فەقیری خۆی مەسکەنەی خۆی ذلەتی خۆی خشوعی خۆی دەربڕێ هاوار کات و دوعاکە اینجا ئەگەر هەندێک دوعای لەبەر بێ بیکا زۆر باشە هی خۆی بێ بێڵێتەوە هەر باشە هی مسلمانانی تر بێ و لەبەری کرد بێ هەر باشە لە قورئان و سونە لەبەری کرد بێ هەر باشە سەجعیان تیا بێ هەر قەیناکە بە مەرجێ خۆی مەشغوڵ نەکا پێوەی اینجا سنەت وهایە لەم دوعایانە لە کێوی عەرەفات ئینسان دەنگ بەرز نەکاتەوە بە دەنگی نزمەوە دوعا بکە استیغفاری زۆر کە تەوبەی زۆر کە هەموو مخالەفاتەکان لە اعتقادی قەلبی هەر هەموو داوای لە خۆشبوون کە لە خوا جەل جەلالوه اعتقادێکی لە دڵا بە تەواوی دامەزرا بێ کە ئەم دوعانەی گیرا ئەبێ ئیلحاحکە لە دوعاکان دووبارە و سێبارەی کاتەوە اینجا نەڵێ خوای گیان داوام کرد و جواب بدنە دامەوە ئەوانە نەڵێ بە هیچ شێوازێ مەسەلەی يستبطئ الإجابة ئینسان وا تەسەوور نەکات دوعایەک ئەیکا ئەم دوعای گیرا نابێ خودی ئەم تەسەوورە دوعاکەت گیرا ناکە لە فەرمایشتەکە ئەفەرمێ دوعاکان هەموو گیران مادام ئەم کەسە استبطاء نەکا واتە خۆی بۆ خۆی پێی وابێ دوعاکەی گیرانە بۆ ئیتر گیران نابێ بۆ یەقینی قەلبی ئەبێ لە دڵیا بێ کە ئەو دوعای گیرای ئەبەو شێوازە دوعاکانی جێبەجێ بکە اینجا ئەفەرمێ دوعاکانی ئاگای لێ بێ وەکو دوعای اعتیادی بە بسم الله و الحەمدولله و سەڵات و سەلام دەست پێ بکە ئەخیرەکەشی عەینەن بەوانە تەواو بکە
اینجا بە محاولە بکە ڕووی لە کەعبە بێ، محاولەکە لەسەر پاکی بێ، بۆی دوعاکانی گیرا بێ. اینجا فەرمایشتێک هەیە لە ترمذی هاتووە لە ئیمامی علی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ کە پێغەمبەریان صلی الله عليه وسلم زۆرتر ئەم دوعای کردو، فەرمێتی اللهم لك الحمد كالذي نقول، خوای سوپاسێ بۆ تۆ بۆ شێوازەی کە ئێمە سوپاست ئەکەین، وخيرا مما نقول، وباشتر لەوەی کە ئێمە ئێڵێن. اللهم لك صلاتي ونسكي ومحياي ومماتي، خوایە حەچی نوێژم هەیە، حیوان سەربڕینم هەیە، ژیانم هەیە، مردن هەمووی بۆ تۆیە. وإليك مآبي ولك ربي تراثي، خوایان گەڕانەوەم بۆ لای تۆیە، ئیرسی منی شەر بۆ تۆیە، من خاوەنی هیچ نیم لەسەر زەویە. اللهم إني أعوذ بك من عذاب القبر، خوایە پەنا ئەگرم بە تۆ لە عەذابی قبر، لە وەسوەسەی سنگ، وسوسة الصدر، وشتات الأمر، بربڵاوی. اللهم إني أعوذ بك من شر ما تجيء به الريح، خوایە پەنا ئەگرم بە تۆ لەو شەڕ و خراپەی کە با ئەهێنە با. طبعا دووش لێرە عرستان کەم. یەکەمیان شتاتی ئەمر، ئەم بابەتە دوعای زۆر زۆر پێویستە. تەسەوورکەن جاری وا هەیە ئینسان دوعا ئەکات، هەرچی ئەکا هەوڵ ئەدا کۆ نابێتەوە، کۆ ئیشەکانی کۆ نابێت، لە بەیانی هەڵاسێت تا ئێوارە مەشغوڵە هیچی دیاری. ئەوە شتاتی ئەمرە، ئینسان پەرژ و بڵاوە ئەبێت دوعا بکە خوایان کۆم کەرەوە، وهام لێ مەکە کە مەشغوڵم و هیچیشم دیار نییە، شتەکانم دیار بێ، بەرم دیار بێ، بزانم چی ئەکەم چۆن ئەکەم. اینجا مەسئلەی تەجیء به الريح، هەر کاتێک کە با هەڵی کردبێ پێغەمبەریان صلی الله عليه و آله وسلم، جارێ بۆم ڕۆشنکردنەوە و هەندێک جار گەنج و شتیوە ئەڵێن کە نابێ بڵێ ڕەشەبا، چونکە ڕەشەبا جوێنە بە با، پێغەمبەریان صلی الله عليه وسلم فەرموویەتی جوێن مەدەن بە با، و غەڵەتە، چونکە ڕەشەبا ناوێکە لە ناوەکانی ئەو هەوایانەی کە ئینسان ڕەش ئەکاتەوە، ڕەبتی بە قسەوتنەوە بە باکە نییە. نهی لێکراوە کە ئینسان قسە بڵێ بە با، مەسەن ئەم با مەسەن بڕاوە نازانم، یا هەر کەلیمەیەک بڵێ کە سەرزەنش بێ بۆ با. لەگەڵ ئەوەشە دائما بێ دوعا بکە اللهم إني أعوذ بك من شر هذا الريح وشر ما أرسلت إليه، خوایە پەنا ئەگرم بە تۆ لە شەڕی ئەم بایە و شەڕی ئەوەی کە بۆی نێرراوە، چونکە با یەکێکە لە هۆکارەکانی لە ناوچوونی ئومەتەکانی پێش ئێمە، بۆی ئەبێ زۆر ئاگامان لێبێ. ولم دعایشا پێغەمبەر صلی الله عليه وسلم لە کێوی عەرەفە دوعای ئەکرد کە خوایە پەنا ئەگرم بە تۆ لە هەرچی شەڕێک بەهۆی باوە بێت. سنەت وهایە ئینسان لبیک اللهم زۆر بخوێنێ، سەڵەوات لە دیداری پێغەمبەر صلی الله عليه وسلم زۆر بدا، هەوڵ بدا بە زۆر بگرێ لە ساحەی عەرەفاتە، ذیکرکە، دوعاکە. ئەو شوێنە شوێنی دابارینی فرمێسکەکانە، تەسکب العەبەرات وتستەقال العەثەرات، هەرچی پێ هەڵکەوتنی تۆیە لەویا کۆتایی پێیە، نەجاتت ئەبێ. هەرچی تەڵەباتی تۆ هەیە ئەلەویا ڕەجا هەیە کە لێت وەرگیرێ. بۆیە ئیمامی نەووی ئەفەرمێ وإنه لموقف عظيم ومجمع جليل يجتمع فيه خيار عباد الله الصالحين المخلصين. أفرمي يجتمع فيه خيار عباد الله الصالحين المخلصين. أفرمي أو شوێنە موقفێکی زۆر گەورەیە، شوێنێکی زۆر مبارەک و عەظیمە، هەرچی خیار و چاکەی عەبدەکانی خوان لە صالحەکان هەمویان لێ کۆبوونەتەوە. وهو أعظم مجامع الدنيا، گەورەترین مەجمەعی دنیاە کێوی عەرەفات. زۆر دوعا لە سنەتا وارد بووە، ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، يعني اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا وإنه لا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني، يعني اللهم اغفر لي مغفرة تصلح بها شأني في الدارين. خوای لە خۆشبوونێکی وا لێم خۆش بە، هەردوو دنیام ڕەکەیتەوە پێی، ڕەحمەتێکی وا بەسەرمە ببارێنەکە، لە هەردوو دنیا پێی سعید بم لە یەکێک لە سعیدترین و خۆشبەختترینەکان، لێم خۆش بە تەوبەیەکی نەسوح کە بە شێوازێکی وا قەد ئەو تۆبەیەم نەشکێنم، خوایان بە زۆر بم خەرە سەر سەبیلی ئیستیقامە بە شێوازێک کە لێیلا نەدەم بە هیچ شێوازێک، یان خوایان داوات لێ ئەەکەم نەقڵم کە لە زەلیلی مەعسیەتەوە بۆ عزی تاعەت. ئینسان لە کاتی مەعسیەتە زۆر زەلیلە و لە کاتی تاعەتە زۆر عەزیزە، بۆیە داواکە خوایە لێرە نەقڵم کە بۆ ئەوێ وأغنني بحلالك عن حرامك، بهوي حلالكاني خوته وحلال زور زور اللي سر زويا خويا بحلال كانت بمبارزة لحرام كانت. إنسان زور كذا بأم دعاء بك خويا بحلال بمبارزة لحرام، أو أنت حلال زور بداته. علماء أفرمون لبابي فقهها آية حلال زور يا حرام، آية حلال كان لسر زويا زورا يعني حرام كان. أفرمون الأصل في الأشياء الإباحة، أصل لحمشتك حلاليتك وحلال زور زورة كما يك الشريعة فرميتي أوامك
لبيعة مثلا برد شون أو هم بيعة هي دروس الرباية كنت شنشتكي كم كزرري بو بركان تيا فيالي تيا أفرمي أمامك يترهمون بيعة كان حلالة أتواني همو جور بيع جيب جيكي تصورك لكيا شريعة مجالي بيع أجريته باشا الرباية تيا الربا كش طبعا زرر بو إنسان زرري تيا بو برامبر فيالي تيا لبرامبر قلنا الشريعة همو مجال كان يكردوته كابو أصل تيا زورين حلالة كم ترين حرام دي خويا جان بحلالة كان بما بارز الحرام كان خويا بطاعات ما بارز المعصيات خويا بفضلي خد ما بارز لغيري خد دائما إنسان أم دعاء زور بك خويا محتاج دسي إنسان مكة الزليل بردز إنسان مكة محتاج مروفك مكة وكخون به هم مشتكى من لا يخد به الله يا رب العالمين داواك خويا جان دڵم ڕۆشن کەرەوە گۆڕم ڕۆشن کەرەوە بە نووری ئیمان خۆی داوات لێ ئەکەین لە هەرچی شەڕە بمان پارێزە هەرچی خەیرە کۆی کەرەوە بۆ من ئەم دوعانە هەموویان لە سنەی پێغەمبەر صلی الله عليه وسلم بە ئەحادیثی صحیح واردن کە لە کێوی عەرەفاتە سنەتە ئینسان ئەم دوعانە بڵێت و جێبەجێکە داوا ئەکەین لە ذاتی پاکی پەروەردگار ئەم فەرمایشت و کەلیمات و حەدیثانەی کە خوێنمانەوە ئەم دوعا جوانانەی زمانی پێغەمبەر صلی الله عليه وسلم کە باسمان کرد خۆی هەر هەموو بۆ ئێمە گیراکە لە هەموو شەڕێ پەنامان بدە هەموو خێرەکانت داوا لێ ئەکەین خۆیە هەموو خێرە بە زمانی پێغەمبەر هاتووە صلی الله عليه وسلم لە هەموو عمری خۆیە ئێمە داوات لێ ئەکەین یا رب العالمین هەرچی شەڕێ ئەو خۆشەویستەمان پەنای پێگرتووی لە هەموو عمری خۆیە ئێمەش پەنات پێ ئەگرین یا ئەکرەم الأکرەمین آمین آمین والحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين الله يقول لك ناهي من الشيء أجبوري خالي من قبلك